بۆ نێو هەرێمی کوردستان سەبارەت بە پرسی خوێندکاران لە ساڵانی ڕابردوودا یاخود بەهۆی بوونی قەیرانی داراییەوە دەرماڵەی خوێندکاران ڕاگیرا، بەپێی پێویست خوێندکاران نیان دەتوانی ئەو ئیش و کارانەی کە تایبەتە بە خوێندن ڕای بکەن. دواتر لە هەوڵەکانی سەرۆکی یەکێتی نیشتیمانی کوردستان و گوێگرتنی نزیک و ڕاستەخۆی خۆی و هەروەها وەزیری خوێنی باڵا و توێژینەوەی زانستی بۆ داواکانیان بۆ کێشەکانیان لە نێو هەرێمی کورد لە نێو شاری سلێمانیدا، ساڵی پار بڕیار درا کە بەشە ناوخۆیەکانیان لەلایەن یەکێتی نیشتیمانی کوردستان و سەرۆکی یەکێتی نیشتیمانی کوردستان بۆ نۆژەن بکرێتەوە، ئەوانەی کە پێویستیان پێیتی وەکو هاوکاری شاوکاری مادی بکرێن. دیارە هەر ئەمڕۆش ڕاگەێنرا کە خوێندکارانی زانکۆ پەیمانگەکان لە شاری سلێمانی ئەو پاڵپشتیە داراییە، ئەو دەرماڵەی کە ساڵانی ڕابردوو دەدرا و لەم ساڵدا هەوڵ دەدرێت بەسەریاندا دابش بکرێتەوە، ئامادەسازی و ئامادەکاری کراوە بۆ خوێندکارانی کە لە قۆناغی یەک لە زانکۆ پەیمانگاکاندا کار دەکەن یاخود دەخوێنن، بە تایبەتی ئەوانەی لە بەشە ناوخۆیەکاندا بەشە ناوخۆیەکانیان بۆ نۆژەن بکرێتەوە و کاری پێویستیان بۆ بکرێت. لەسەر ئەم بابەتە ڕاستەخۆ بەڕێز دکتۆر پێشڕەو حەمەجان کە بەڕێزیان یاریدەدەری سەرۆکی زانکۆی سلێمانی بۆ کاروباری خوێندکاران ڕاستەوخۆ لە سلێمانیەوە بە ڕێگەی stream میوانی ئێمە دەبێت. دکتۆر، زۆر سپاس بۆ ئامادەبوونت. دەمەوێت بزانم ئەم دەرماڵە و پاڵپشتە داراییەی کە بڕیار دەدرێت، بڕیاری لێدراوە بدرێ بە خوێندکاران، لە کێوە دەست بە دابەشکردنی دەکرێت و هی کێیە کە دابەش دەکرێت؟ سپاس بۆ ئێوەش. بێگومان وەکو بەڕێزتان ئاماژەتان پێدا، ئەم دەرماڵەی کە ئەمڕۆ لە 16ی مانگا دابەش ئەکرێت، دەرماڵەی مانگی شەشی ساڵی خوێندنی ڕابردووە، واتە 2021 2022. ئەمەش ئەگەڕێتەوانێ بۆ ئەوەی کە ساڵی خوێندنی پار لە نەتیجەی جۆرێک لە داواکاری و خۆپیشاندانی خوێندکاران، سەرۆکایەتی ئەنجوومەنی وەزیران بڕیارێکی دەرکرد سەبارەت بە پێدانی دەرماڵە و ماوەی دەرماڵەکە دیاریکراو بوو بەپێی بڕیارەکەی سەرۆکایەتی ئەنجوومەنی وەزیران و ئەو ڕێنمایانەی کە لە وەزارەتی داراییەوە بۆی دەرچوو، تەنها بۆ مانگی یەک تاوەکو مانگی شەشی ساڵی خوێندنی پێشووتر بوو، بەڵام بەهۆی ئەو قەیران و بارودۆخە دارایی کە حکوومەتی هەرێم پێیدا تێپەڕیوە و نەبوونی پارەی پێویست لە بانقەکانە وای کرد کە لە ساڵی ڕابردوو تەنها مانگی یەک و دوو سێ و چوار دابەش بکرێت، بەڵام دەرماڵەی مانگی پێنج و مانگی شەش کەوتە ساڵی خوێندنی نوێوە. ئێمە لەگەڵ دەستپێکردنی ساڵی خوێندنی نوێی ئەمساڵە بە هەوڵی وەزارەتی خوێندنی باڵا و بە هەوڵی سەرۆکایەتی زانکۆ کارمان کرد بۆ ئەوەی کە دەرماڵەی مانگی پێنج درا و بەڵێنیشمان پێ درابوو کە دەرماڵەی مانگی شەش بدرێت. خۆشبەختانە لە دوای هەوڵەکانی سەرۆکایەتی زانکۆ و وەزارەتی خوێندنی باڵا و لایەنە پەیوەندیدارەکان ئەمڕۆش دەرماڵەی مانگی شەش درا، ئەتوانین بڵێین ئەمە کۆتا دەرماڵی ساڵی خوێندنی 2021 2022 بوو. بابەتێکی ترمان هەیە کە خوێندکاران لێرو لەوێ ئێمەی لێ ئاگادارەکەنەوانە، پێدانی دەرماڵەیە بۆ ساڵی خوێندنی نوێ کە دەستی پێکردووە. ئێمەش لە ڕووی یاساییەوانە پێدانی دەرماڵەی بۆ ساڵی خوێندنی نوێ یا پێویستی بەوە هەیە یاسایەک لە پەڕلەمانی کوردستانەوە دەربچێت و بابەتی دەرماڵە بکرێ بە بابەتێکی یاسایی کە پێویستی بە بڕیار نەبێت و هەموو ساڵێک لە کاتی خۆیا بەبێ دەرکردنی هیچ بڕیارێکی نوێ دەرماڵەیان بۆ دابین کرێت، یا ئەوەتا پێویستی بە بڕیارێکی نوێی سەرۆکایەتی ئەنجومەنی وەزیران هەیە و من پێم خۆشە خوێندکارانی زانکۆی سلێمانی ئاگادار بکەمەوە لەوەی کە پێش ئەوەی داواکاری خوێندکاران هەبێت ئێمە لە مانگی شەشەوانە واتە بە نزیکەیی 4 مانگ زیاتر ئەنجومەنی زانکۆی سلێمانی بە کۆی دەنگ داواکاریەکی بەرز کردوەتەوانێ بۆ ئەوەی کە پێش ئەوەی خوێندکاران بگەڕێنەوە، واتە 3 مانگ پێش گەڕانەوەی خوێندکاران بۆ ساڵی نوێ، ئێمە ئەو داواکاریەمان بەرز کردوەتەوە کە بڕیارێک لە سەرۆکایەتی ئەنجومەنی وەزیران و ڕێنمایی پێویست لە وەزارەتی داراییەوە دەربچێ بۆ دابەشکردنی دەرماڵە. خۆشبەختانە پێشنیارەکەی سەرۆک ئەنجومەنی زانکۆی سلێمانی بەرز کراوەتەوە بۆ وەزارەتی خوێندنی باڵا و بەپێی زانیارەکانی ئێمە و خۆشبەختانە وەزیری خوێندنی باڵا پەیامەکەی گەیاندۆتە ئەنجوومەنی وەزیران و ئێستا ئێمە بە ئومێد و چاوەڕێی ئەوەکەین کە سەرۆکایەتی ئەنجوومەنی وەزیران بڕیارێکی یەکلاییکەرەوە بات سەبارەت بەوەی کە دەرماڵەی مانگەکان و پاڵپشتی دارایی مانگەکانی ساڵی نوێی خوێندنی 2022 23 بچێتە بواری جێبەجێکردنەوانێ و تاوەکو ئێمە کاری پێویستی لەسەر بکەین. زۆر باشە دکتۆر پێشڕەو، زۆر جوان بابەتەکەت ورد کردەوە، پێم خۆش نەبوو کە قسەکانە پێ ببڕم بۆی پەیامەکەت بە باشی و بە گونجاوی بگاتە خوێندکاران. دەمەوێت بزانم کە. ئەم دەرماڵەی کە باس لێو کری مانگی شەشی ساڵی ڕابردوو ئێستا دابەش دەکرێت بڕەکەی چەند بوو و بۆ خوێندکارانی دەرەوەی شار و ناو شارەکان جیاوازی کرابوو لە دابەشکردنی بڕەکەی؟ بێگومان ئەو بڕە کە دیاری ئەکرێت لەلایەن زانکۆ دیاری ناکرێت بەڵکو وەزارەتی دارایی پاڵپشت بە بڕیارەکەی ئەنجومەنی وەزیران دیاری کردووە کە خوێندکارانی ناوشار 40 هەزار دینارە و خوێندکارانی دەرەوەی شار 60 هەزار دینارە بەپێی ئەو ڕێنمایی کە دەرچووە. باشە مادام لە ئەنجومەنی وەزیرانەوە بڕیارەکە دەرچووە کەواتە بڕیارێکی لەم جۆرە تەنها سنووری سلێمانی گرتووەتەوە یاخود هەموو هەرێمی کوردستان، هەموو خوێندکاران لە سەرانسەری هەرێمی کوردستان لە زانکۆ و پەیمانگاکان ئەم دەرماڵەیان پێدراوە لە ساڵی پاردا؟ بێگومان کاتێک کە ئەو بڕیارە لە سەرۆکایەتی ئەنجوومەنی وەزیران دەرچوو وەزارەتی دارایی بە ڕێنمایی گشتاندنی پێکردووە بۆ سەرجەم خوێندکارانی خوێندنی باڵا بە زانکۆی سلێمانی و زانکۆکانی هەموو سنووری هەرێمی کوردستان ئەگرێتەوە بەپێی بڕیارەکەی ئەنجوومەنی وەزیران کە لە ساڵی ڕابردووە بۆ وردە وردە دابەش کرا و پێم وایە کە لە سنووری سلێمانییە زانکۆی سلێمانی یەکەمین زانکۆیە کە دەرماڵەی مانگی شەشی وەگرتووە و پێم وایە لە ڕۆژەکانی داهاتووە سەرجەم پەیمانگا و زانکۆکانی تری سنووری ئەم ناوچە و سنووری هەرێمی کوردستانیش دەرماڵە وەرەگرن. باشە ئەو داوایەی کە ئەنجومەنی زانکۆی سلێمانی داوای کردووە لە ئەنجومەنی وەزیران و و هەروە وەزیری خوێندنی باڵا بۆ ئەوەی کە دەرماڵە و پاڵپشتی دارایی بە خوێندکاران بدرێ سەقفێکی زەمەنی لە داواکەیا دەستنیشان کراوە کەی وەڵام بدرێنەوە بۆ داوایەکی لەم جۆرە؟ لە ڕاستیا کاتێک کە بڕیار ئەدرێ لەسەر بابەتی دەرماڵە ئەبێ بە بۆ تەواوی ساڵی خوێندن بێت واتە لە 1 ی 9 کە خوێندن دەست پێ ئەکات لەلایەن خوێندکارانەوە دەرماڵەکە دابین بکرێت تا کۆتایی مانگی شەش واتە چونکە ئەوە ساڵی نوێی خوێندنە، ساڵی زانستی خوێندن بەو شێوازەیە، بۆیە مەفروزە کاتێک کە بڕیار لەسەر دەرماڵە ئەدرێت بەم شێوازە بێت و ئەوەندەی ئێمە بەدواداچوونمان کردووە وەزارەتی خوێندنی باڵا و خودی وەزیری خوێندنی باڵا پەیامەکەی گەیاندووەتە ئەنجوومەنی وەزیران و تەنانەت بەپێی بەدواداچوونەکانی ئێمە ئێستا وەزارەتی خوێندنی باڵای هەرێمی کوردستان خەریکی ئامادەکردنی پڕۆژەیاسایەکە کە ئەو پڕۆژەیاسایە تایبەتە بە دەرماڵە بۆ ئەوەی لە داهاتوویەکی نزیکە ئاراستەی پەڕلەمانی کا و بوێ بە یاسا، ئەم هەنگاوەی وەزارەتی خوێندنی باڵا جێی دەستخۆشییە، چە کاتێک کە بوو بە یاسا ئەو کاتە پێویستی بە بڕیاری نوێ و بڕیاری ساڵانە نابێت، بەڵکو بە بەردەوامی لەگەڵ دەستپێکردنی خوێندنە بە پێی یاسا مافەکەیان بۆ دەستەبەر ئەبێت تا کۆتایی خوێندن لەو ساڵەدا. باشە واتە تا نەگاتە نێو پەڕلەمان و بڕیاری لێ نەدرێت، ئەبێت ئەگەر لەم ساڵدا بڕیار درا ئەو پاڵپشتیە دارایە بۆ خوێندکاران سەرف بکرێ، بێ ساڵی داهاتووش بە هەمان شێوە داوای بکەنەوە بۆ سەرفکردنی ئەو بڕە پاڵپشتیە داراییە بۆ خوێندکاران؟ بێگومان من حەزەکەم قسە لەسەر ئەوە بکەم کە وەزارەتی خوێندنی باڵا بە دوو ئاڕاستە ئیشی کردووە، ئاڕاستەیەکیان بەرزکردنەوەی داواکارییە بۆ برار بۆ سەرۆکایەتی ئەنجوومەنی وەزیران تاوەکو براری دەرماڵە بۆ ئەمساڵی خوێندن بدرێ، شانبەشانی ئەمەش لە ئامادەکردنی پڕۆژەیاساکەشان بۆی پێشەشی پەرلەمانی کەن، واتە بە هەردوو ئاڕاستەکە کردوویەتی، ئەگەر پڕۆژەیاساکەش کاتی بوێ و درەنگ بکەوێت، پێم وایە ئەو پێشنیارەی کە خستوێتە بەردەم ئەنجوومەنی وەزیران و ئەگەر بڕیاری لێ بدرێت، ئەتوانین بڵێین چارەسەری ئەم ساڵەکە تاوەکو یاساکە دەرەچێت، ئەگەر دەریش نەچوو پێ ئەوا پێویستە وەکو خۆت وتت ساڵانە بڕیاری لە سەرۆکایەتی ئەنجوومەنی وەزیرانەوە بۆ دەربچێت. باشە دکتۆر پێشڕەو، دەستپێکی ساڵی نوێی خوێندنە، خوێندکارانی بەشە ناوخۆیەکان ئەوانەی لە دەرەوەی شار و دێنە نێو شاری سلێمانی قۆناغی یەک تا قۆناغی چوار لە نێو زانکۆکەکان لە پەیمانگاکانیش هەردوو ساڵی خوێندنیان دەمەوێت بزانم ئامادەکاریەکان بۆ بەشە ناوخۆیەکان ئەم ساڵدا چییە؟ هیچ نۆژەنکردنەوەیەک بۆ بەشە ناوخۆیەکان ئەوانی کە پێویستیان پێیەتی کراوە؟ بێگومان ئێمە هەموو ساڵێک لە هاویندا پێشەوەی ساڵی نوێی خوێندن دەست پێ بکات هەموو ئامادەکاریەک کرێ بۆ بەشە ناوخۆیەکان خۆشبەختانە وەکو بەڕێزتان لە ڕاپۆرتەکەتان ئاماژەتان پێ ئێمە بە لە ماوەی ساڵانی پێشووە و بە تایبەت ساڵی ڕابردوو لەسەر بڕیاری کاک باڤڵ تاڵەبانی و لە تێچۆکەی کە ئیدارەی گشتی خستە شان ئەستۆی خۆی بەشێک لە یەکی سەرەکی لە پێداویستیەکانی ناو بەشە ناوخۆیەکانمان بۆ دابین کرا ئەوەی کە پەیوەندیدار بوو بە مەوزوعی بابەتی ئاو و ئاوەڕۆ و ڕووناکی و کارەبا و سیستەمی غازی و درگا و پەنجەرە و بۆیاخ و نۆژەنکردنەوەی بەشە ناوخۆیەکان و تەنانەت سارکەرەوە و. جلشۆر و بەشێک لە موکێت و فەرشی ناو بەشە ناوخۆیەکان بەشێکی زۆری دابین کرا، بەڵام بێگومان ئەم پێداویستیانە لەلایەن خوێندکارانەوە بەکارهێنرێن، بۆ ئێمە وەکو زانکۆی سلێمانی ساڵانە نزیکەی 9000 خوێندکاری بەشە ناوخۆییمان هەیە، ئەم خوێندکارانە کار دەکەن ئەم پێداویستیانە بەکارهێنن، بێگومان هەندێکی تووشی لەناوچوونە، چەند هەندێکی پێویستی بە نۆژەنکردنەوە هەیە، سەرەڕای ئەوەی کە لەلایەن ئیدارەی گشتی یەکێتییەوانە هاوکارییەکان بەردەوامن، بەڵام ئێمەش وەکو سەرۆکایەتی زانکۆی سلێمانی بەپێی یاسا و ڕێنمانەکان لە چوارچێوەی ئەو داهاتەی کە لە بەردەستی زانکۆی سلێمانیا بووە شانبەشانی هاوکاریەکانی ئیداری گشتی و برارەکەی کاک باڤڵ تاڵەبانی ئێمەش هەوڵمان یاوە کە کۆمەڵە پێداویستی تریان بۆ دابین بکەین و لە کاتی ئێستا توانین ئێمە بڵێین دووبارە هەل لە دابینکردنی شوێن و نۆژەنکردنەوە بەردەوامین تاوەکو بتوانین ئامادەکاری پێویست کەین بۆ ئەو خوێندکارانی کە لە زانکۆی سلێمانی وەرگیراون. ئێمە بە نزیکەیی زیاتر لە 4000 خوێندکار بۆ ساڵی خوێندنی نوێی 2022-23 لە زانکۆی سلێمانی وەرگیراون. ئەم خوێندکارانە بەشێکیان خوێندکاری دەرەوەی شارن، پێویستیان بە بەشە ناوخۆیەکان هەیە وەکو مافێکی یاسایی خۆیان. ئێمە پێویستە لەسەرمان هەستین بە دابینکردنی بەشە ناوخۆیەکان بۆیان، هەرچەندە لێرە و لەوێ هەندێک جار لەوەچە گرفتمان بۆ دروست بێت ژمارەی خوێندکار لەناو بەشە ناوخۆیەکانە هەندێک حاڵەت لەوەچێ زیاد بکات، چونکە ئێمە ئەتوانم بڵێم تەقریبەن لە مانگی شەشەوانە داوای بەکرێگرتنی هەشت باڵەخانەمان کردووە بۆ خوێندکارانی زانکۆی سلێمانی، بەڵام تا ئێستا ئێمە ڕەزامەندی ئەوەش باڵەخانەشمان بۆ نەگەڕاوەتەوە، بۆیە بەپێی ئەو توانایی کە لەبەردەستمانایە، بەپێی ژوور و ژمارەی ئەو باڵەخانانەی لەبەردەستمانایە، هەموو هەوڵێکی خۆمانەین لە چوارچێوەی ئەو توانا و دەسەڵاتەی خۆمان هەیە بۆ ئەوەی بتوانین خوێندکارانی بەشە ناوخۆیەکان بەتایبەتی خوێندکارانی قۆناغی یەک لە بەشە ناوخۆیەکانا جێگیر بکەین و شانبەشانی هاوڕێکانیشان لە کاتی دەرچوونی بڕیاری دەرماڵە هەوڵ بەین کە دەرماڵە بۆ خوێندکارەکانمان دابین بکەین. زۆر باشە دکتۆر، ئەی سەبارەت بە بەو بەشانەی کە تەکنیکین و زیاتر پێویستیان بە بە هۆڵی تایبەت هەیە بۆ ڕایکردنی کاری و خوێندنی ڕۆژانەیان ئەمانە چی بەپێی پێویست کەلوپەلی پێداویستی بۆ ئەو بەشانی کە تەکنیکین دابین کراوە ئەو نقصانی و کەم و کورتیانی لە ساڵانی ڕابردوودا هەبووە لەم ساڵدا هەوڵدراوە چارەسەر بکرێ بۆیان. بێگومان ئێمە بەشێک لە کۆلێجەکانمان هەندێکی کێشەی لە ڕاستیا دان بەو ڕاستیا بنین کە لەوچە کێشەی هۆڵی تاقیگەیان هەبێت یاخود کێشەی هۆڵیان هەبێت، ئەمیش بەشێک لە هۆکارەکەی گەڕێتەوە بۆ ئەوەی کە ژمارەی گواستنەوە لە زانکۆکانی دەوروبەری زانکۆی سلێمانیەوە بۆ ناو زانکۆی سلێمانی لە بەتایبەت لە قۆناغی گواستنەوە فشارمان لەسەر دروست هەبێت، واتە لە زانکۆکانی دەوروبەر بۆ نمونە زانکۆی سۆران بێ، زانکۆی دهۆک بێ، زانکۆی ڕاپەڕین بێ، زانکۆی چەرمۆ گەرمیان بێت، زۆر جار لە قۆناغی گواستنەوە فشارێکی زۆرمان لەسەرە کە ڕێژەیەکی زۆر خوێندکار داوای گواستنەوە کەن بۆ کۆلێجەکانی زانکۆی سلێمانی و وەکو وەزارەتی خوێندنی باڵاش پلانی هەبوو کە سەرجەم خوێندکارانی دەرچووی شەشی ئامادەیی لە زانکۆکان وەربگیرێت، ئەمەش وا ئەکات کە زۆر کات ژمارەیەکی زۆر لە خوێندکار لە سەرووی ئەوەی کە تۆ زانکۆ داوایەکە و خۆی بۆ ئامادە کردووە وەربگیرێت. ئەم ژمارە زۆری گواستنەوە و ئەم ژمارە زۆری خوێندکاران کە وەرەگیرێن بێگومان فشار لەسەر هۆڵەکانی خوێندن دروست دەکات، فشار لەسەر تاقیگەکان دروست دەکات، بۆیە هەندێ جار ئەم گلەیی و گازندەش هەیە لەلایەن خوێندکارانەوە کە پێیان وایە هۆڵەکانیان و تاقیگەکانیان و ئەو موختەبەرە زانستیانەی کە ئیسفادەی لێکەن و لە ڕووی زانستیەوە بەکارێنن لە ئاستی داواکاری و تموحاتی ئەوانە نییە، بەڵام ئێمە شان بەشانی ئەوەش بەردەوام لە زیادکردنی ژمارەی هۆڵین، لە زیاترکردنی تاقیگەکانین لەسەر ئەو داهاتەی لەبەردەستمانە و بە پشتیوانی هاوکارییەکانی دەرەوانە بەردەوامین لە دابینکردنی و زیادکردنی پێداویستیەکانی خوێندکاران و تەنانەت لە پلانی خۆشمانە بەردەوام کارمان لەسەر ئەم جۆرە زیادکردن و ئەم جۆرە فراوانکردنە کردووە، بەڵام ئەگەر بڵێم لە ئاستی داواکاری خوێندکاران و لە ئاستی ئەوایە کە ئێمە تا چ ڕادەیەک دروستە لامان، بێگومان بەردەوام لە زیادکردنی هێشتا نەگەیشتۆتە ئەو ئاستەی کە ئێمە مەبەستمانە. باشە دکتۆر، ئەمساڵ بابەتێکی جیاوازتر هەیە لە ساڵانی ڕابردوو بۆ خوێندکارانی زانکۆ و پەیمانگاکان، ئەویش سیستمی ئۆنلاینە بۆ وەرگرتنی خوێندکاران و ئەو پێدە خوێندکارانی دەرەوەی شاریش دیارە دەتوانن سوود لەم سیستمی ئۆنلاینە وەربگرن بۆ بەشە ناوخۆیەکان. وردەکاری ئەم بابەتم پێ بڵیت و چەند تا چەند خوێندکاران ئەم سیستمیان بەکارهێناوە لەم ساڵدا؟ بێگومان ساڵانی پێشوو کاتێک کە خوێندکاری قۆناغی یەک لە زانکۆی سلێمانی و زانکۆکانی تری هەرێمی کوردستان وەرەگیرا پێویستی بەوە بوو کۆمەڵێ بەڵگەنامە و دۆکیومێنتی یاسایی و زانستی لەگەڵ خۆی بهێنێت بە مەبەستی تۆمارکردنی خۆی لە تۆماری گشتی زانکۆکانی هەرێمی کوردستان، بەڵام ئێمە بە. هەوڵی بەڕێوەبەرایەتی تەکنەلۆژیای زانیاری زانکۆی سلێمانی و بە هەوڵی کادرەکانی خۆمان و بە هەوڵی بەڕێوەبەرایەتی تۆماری گشتی توانیمان زانکۆی سلێمانی وەکو یەکەمین زانکۆ لەسەر ئاستی هەرێمی کوردستان کارێ بکەین کە ئەم ڕۆتیناتە کەم کەینەوە، قەرەباڵغی و ماندووبوونی خوێندکاران لە بەردەم تۆماری گشتیا نەهێڵین و کەسوکاریان و کەفیل لەگەڵ خۆیانا نەهێنن و نەیەنە بەردەم تۆماری گشتی و بە چەندین سەعات چاوەڕێ نەکەن تاوەکو پرۆسەی تۆمارکردنی ئەم خوێندکارانە ئەکرێت. بە هەوڵی کادرانی خۆمان توانیمان کە سیستەمێکی ئەلکترۆنی ئامادە بکەین بۆ تۆمارکردنی خوێندکارانی وەرگیراو لە زانکۆی سلێمانی، بۆیە دواجار لە ڕێگەی ئەم سیستەمەوانە ئەم 4100 خوێندکاری کە لە زانکۆی سلێمانی وەرگیراون لە بری ئەوەی بێنە ناو زانکۆوە ڕۆتیناتیان بۆ دروست بێت هیلاک و ماندوو بن کاتێکی زۆر چاوەڕوانی بکەن کارئاسانیەکمان بۆ کردوون ڕاستەوخۆ لە ماڵی خۆیانەوە لە شوێنی کارکردنی خۆیانەوانە داغڵی ئەم سیستەمە ئەلکترۆنیەی زانکۆی سلێمانیە بن لە ڕێگەی ئەم سیستەمەوانێک کۆمەڵێ بەڵگەنامەیان لێ داواکات وەکو کارتی نیشتیمانی، فۆرمی خۆراک، کارتی زانیاری، بڕوانامەی شەشی ئامادەییان، هەموو ئەم بەڵگەنامە یاسایی و ئەکادیمیانە screen ئەکەن و فۆتۆی ئەکەن و attach ئەکەن و ئەیخەنە ناو ئەم سیستەمەوانە و سەرجەم زانیاریەکانی خۆیان ئەنێرن لە ڕێگەی ئەم سیستەمەوە لە ماڵی خۆیانەوە لە شوێنی کاری خۆیانەوە ڕاستەوخۆ ئەم داتایانە یەتە ناو تۆماری گشتی زانکۆی سلێمانیەوانە و ئەچێ بۆ تۆماری ئەو کۆلێجەی کە لێی وەرگیراوە، بۆیە ئەمە کارئاسانیەکی تەواوەکە کە خۆشبەختانە بۆ یەکەمین جارە تۆمارکردنی خوێندکار لە زانکۆکانی کوردستان و بەتایبەت لە زانکۆی سلێمانیە بە شێوەیەکی ئەلکترۆنی بکرێت و تەواو کارئاسانی بۆ خوێندکاران و کەسوکاری خوێندکاران بکەین. ئێستا ئەوەتا خۆشبەختانە ئێمە ئەم ژمارە زۆرە خوێندکارە وەرگیراوە لە بری ئەوەی کە تۆماری گشتی قەرەباڵخی دروست ببێ لە ناو زانکۆی سلێمانیە قەرەباڵخی و ڕۆتینات هەبووبێ خوێندکاران دانیشتوون و لە ماڵەوانێ کاری خۆیان ئەکەن و تەنانەت ئێمە لە ڕێگەی وێبسایتی تۆماری گشتی زانکۆی سلێمانیەوانە ڤیدیۆیەکی ڕوونکردنەوەمان بۆ خوێندکاران داناوە، بۆیە خوێندکارانی قۆناغی یەک ئەتوانن بچنە ناو وێبسایتی زانکۆی سلێمانی وێبسایتی تۆماری گشتی زانکۆکەمانەوە لینکێکی ڤیدیۆی فێرکاری دانراوە تاوەکو زانیاری تەواو لەسەر ئەوە وەربگرن و چۆنیەتی پڕکردنەوەی فۆرمەکە لەسەر زانکۆ لە تۆماری گشتی زانکۆی سلێمانی پڕ بکەنەوە. دکتۆر ئەم سیستمی ئۆنلاینە تەنها بۆ دەستپێکی ساڵی نوێ خوێندن و وەرگرتنی خوێندکاران و ئەو پێداویستیانەی کە بۆ تۆمارگای زانکۆی سلێمانی پێویستە یاخود لە هەر کاتێکی دیکە بۆ وەرگرتنی کۆمەڵێک زانیاری و detail کە لە نێو زانکۆیە هەیە خوێندکاران دەتوانن لێی سوودمەند بن. بێگومان ئەم سیستەمەی کە ئێستا دانراوە سیستەمێکە کە ئەم ساڵ و ساڵانی تریش بەردەوام بووە، بەڵام تایبەتە بە تۆمارکردنی خوێندکارانی وەرگیراو، واتە کاتێک کە خوێندکار لە قۆناغی یەک ئەم لە ڕێگەی ئەم سیستەمەوە بە شێوەیەکی ئۆنلاین و ئەلکترۆنی خۆی تۆمارەکات، ئیتر ئەم خوێندکارە ناو بەتەواوەتی ناوی چێتە ناو تۆماری گشتی و تۆماری کۆلێجەکانیەوە و تۆمارە بێ و ساڵانی تر پێویستی بەوە نیە، واتە ئەم خوێندکارە تاوەکو تەخەروج ئەکات جارێکی تر پێویستی بەم سیستەمە نیە، بەڵام ئەتوانین بڵێین ساڵانە هەموو خوێندکارێکی قۆناغی یەک لە ڕێگەی ئەم سیستەمەوە خۆی تۆمارەکا، بەڵام سەبارەت بە زانیاریەکانی تر ئێمە وێبسایتی زانکۆی سلێمانی ئێستا هەر لە ڕێگەی بەڕێوەبەرایەتی و کادرەکانی خۆمانەوە کار لەسەر ئەوە کەین بە هەر سێ زمانی ئینگلیزی و عەرەبی و کوردی سەرجەم داتا و زانیاری و زانیاری کاملی تیا بێت سەبارەت بە کۆلێجەکان بە بەشەکان بە هەموو ئەو چالاکیە زانستیانەی کە لە زانکۆی سلێمانیە ئەنجام ئەدرێت، واتە ئەوە وێبسایتێکە تایبەتە بۆ زانیاری بەڵام ئەم سیستەمی وەرگرتنە بۆ تۆمارکردنی خوێندکارانی قۆناغی یەکی زانکۆی سلێمانیە. بەڕێز دکتۆر پێشڕەو حەمەجان کە بەڕێزیان یاریدەدەری سەرۆکی زانکۆی سلێمانی بوون بۆ کاروباری خوێندکاران زۆر سپاس بۆ ئامادەبوونت ماندوو نەبی.